من وکتابي بشي هندزه اندازيار کمپیوټر باشا لقوناغي کم هداک بابت د خیندرا هندک موضوع د خیندرا کرپټي با بابت کي منبو يعني دا واته لدا کم امو وکتابي کبیر لود کینواله مرحلهک مرحله دو په تایبات مرحله ک تازه دی انا او کولجو شتانه پیوستاته هندک شت بزاني بلعني کفيرا باشو بزماني عربي نه خین المسل مرحله یې هندسه بزماني زمانه چیک نه خوین بیس ګلوې کې انګلیزی د خيني بو کورډو لوجيب خيني مثلا اېمه همو نه اېمه همو می جوړ کورډه ځاني به ازاني ازاني من پېشکاش کوم کورډي نه ځانم بل راسته او ازاني کورډي زمانه کې کما تو ازاني لرزبندي زمانه زیندوکان ديانه کورډي کې ګل زمانه زور کوپ ککانه ازاني یم لسطه دی او دی زانین لصر ملته کمن هشتاله سطه دنيا ازاني به پټوانو ەک لە قور بەسەرترین وانەکانی مێژوو وانەی کوردییەکە هەتاوەکو ێستا هەمومانغا دەرمان لە زمان و لە مێژوو لە کللتوری فهەنگی خۆمان کردوە. لەناو ئەم هەموە پەلاماری کوردۆلوجیی داماویت. من لەگەڵتم کە کوردۆلۆژی زمانە کە دەوێ بیخینی و بابتەکە کە گشتما دەی بەام ئماکو قسمی هەندەسە بڕاتە بێ پێویست بۆەوە نات و مێژوی کورد بخێنێەوە چونکە هەوو تامە مێژی هەندسا توۆ ئەزانی، هەندەسەی ئەندازیاری بیناززی کوردی هەیە؟ تۆ ئەگەر کوردی نەزانی چۆ نتانی توۆ ژینەوە بکەیت تۆ بۆ نمونە ئەگەر نەزانی دی مەگەانی چی چۆ نوانانی لە بینای هەوراممان تێبگەی کە چۆنە بەردانەی ڕاگررتوان زۆر چاکە لەگەڵ تماڵام سوالێکۆۆ ئەزانی ئێمە هیچ کێشەیەکم نیە بڕۆ لە ئەسعات قەرەداغی مامەسااس سعات خەرەداغی ومەسا جامال عبدول بن بپرسە تۆ ئەزانی ئەتوانی کییممی و فیزییا بە کوردی بخێنی بە پێچوانەوە من چاوەڕی ئۆم لە ئوەی گەمنجەکرد بڵێن بۆچی؟ ئەدا زیارری و کیمیا و فیزییا بۆچی ماستەر و دکتۆرا بە کوردی نخوێنین. پێت وایە زمانی کوردی لە زمانی فارسی لە زمانی تورکی لاوەسترا. هەاز دەکەم جەخت لەس یکشتم وۆکگرڕان. قزمەوەنیە کە زمان کو ککی زمانێکی دەوڵەەن نییە. قەززمەوەیە کاتێککە تۆ خەڕوز دەکەی تەلاو دەکەی لێتناپرسن زمانی کوردی و مێژوی کوردی چی دەزانێتو. لێت دەپرسن عربی دەزانێ. له د پرسن انګلیزی ده زانی او چته کې په تواتې ځخید کړو ولا سری لا برنامه کاني من النبي دا ما بدو کورډینا زانی نا بي په شاګردي شش خانش با پته کې تاسو کړکې سیکه كان بوز يا تر عملي نبه درسکان کاته کمه تخرج زکين بسې دکې او من خو منه قصه ماب ولا سر زماني استمبيكم بطعته زنا په قصات کړو قينا او برخصبکان دله عازنا ده ئەوەی کە من وتم حەزەکەم کۆمێنر لە سەری هەبێ، زۆر زۆر بەرامبەر بە زمانی کوردی حکوەتتی کوردستان کە بەرهەمی خوێنی شەیدانە بۆ وانە زانستیەکانی کیمیاوفیزییا و ئەندازییاری بە کوردی نەخێنرێت. لە کاتێکا مامەسا جەمال عبدل و ماۆستا ئەس قەرەداغی و دایانی تر و ئەکادمیای زمان ئەتوانن کە پرۆگرامەکانی خوێنندنی زانستی دابن. پێ دوای زمانی کوردی لە زمانی فارسی لاستررا. کما سلام د ډاکټر آی پی که او پوسټ ډاکټر آی پی که به له ځمانی کوردی له ځمانی ترکی لا وستر له عربي لا وستر به ایبو او انده بران بر با ځمانی کوردی به دربستن به دربستنین کار خپل او 32 ساله حکماکن ساله د وای سال کوردی من لم رجانا سیري ارشيفي خو ما قرقونه خبو او راګاندن شرمان له سر کوردی خريګ و ځمانی با کوردی بو, بو تاقي کرني به کلوري داخو نه به او کو ځمانی بعس سەردە میدە سڵاتی کوردی ش ئەمە ئەبێ ئەوە موۆزوع ئەکیترە بەڵام زمانی کوردی جێگەی باەخال لە لای وەزارەتی خوێنندنی باا کوردۆلۆجیی لە هەموو قسمەکان دەخێنرێ کوردۆلۆجی پروۆگرامەکانی خوێندن ح بەڕاستی ئامادەکارەکەم و من بخاتتە ناو بەرهەمەکانمان بەرنامەکانمانەوە ئەم ڕۆیەک دنیا دڵم خۆش بوو کە بە هەولێرا ئەگەر ڕام زۆربەی تابلۆکان بتەوە بە کوردی تبینی ئەو کردووە. Zorba je brenda džijanja kanišba kurdina sivana.